سڵاو، بەیانیتان باش. ئەمڕۆ چەند ڕاهێنانێک ئەنجام دەین کە ڕاهێنانی یەکەممان ئەم ڕاهێنانە بۆ ناوچەی شانە، ڕاهێنانی دووەممان بۆ بەشی پێشەوی قۆڵە biceps، ڕاهێنانی سێیەممان بۆ بەشی دواوەی قۆڵە triceps، لەگەڵ ئەم دوو هاوکارەما ئەمڕۆ ئەنجامی ئەدەین. فەرموو بەم شێوەیە، یەک، دوو، سێ. ئەمە ئەتوانن لە ماڵەوە خۆتان ئەنجامی بدەن، بیکەن بە پێنج set، هەر set ێکیشی بکەن بە 10 تکرارە، یانی 10 دووبارە بوونەوە، بۆی بتوان سوودێکی زۆر زۆر باشی لێ ببینن. باشە، ڕاهێنانی دووەممان هەر بۆ بەشی شانە، بە سولکەی شانە، بە هەمان شێوە لەگەڵ ئەم دوو هاوکارەمە ئێستا ئەم ڕاهێنانەش ئەنجام بدەین. فەرموو مامۆستا گیان. ئەشتوانن ئەگەر dumbbells ێکتان نەبوو لە ماڵەوانێ بە دوو دەبەی پڕ لە ئاو بێت، بۆ ئەوەی تۆزێ کێشی هەبێ بۆی بتوان ئەم ڕاهێنانەی پێ بکەن، ئەمیش بە هەمان شێوە چوار بۆ پێنج set، دووبارە بوونەوەکانی 10 دووبارە بوونەوە یان 10 تکرار بێ یان 12 تکرار بێ بۆی ئەنجامی بدەن بۆ ئەوەی سوودێکی زۆر باشی لێ ببینن. بە شێوەیەک توانن قەوسایە بخەنە بەینی ینی دەستەکانتانەوە بەم شێوە بۆی دەستان تا ئاستی ڕێکی شانتان بەرزکەنەوانێ، بۆی ئەوەی ئەگەر زیاتر شان بەرزکەنەوە زاوی ماسولکەکە نەگۆڕێت، بەم شێوەیە بتوانن ڕاهێنانەکە ئەنجام بن. زۆر باشە، زۆر زۆر باشە، بیگۆڕین، زۆر باشە. ئەم هێنە سەر ڕاهێنانێک کە ئەم ڕاهێنانە بۆ بەشی پشتەوەی قۆڵە triceps، کە بەم شێوەیە ئەنجامی ئەدەن. ئەتوانن بە دەبەیەکی ئاو بێ لە ماڵەوەیان لە هۆڵە وەرزشیەکانە بە dumbbells ئەنجامی بدەن بەم شێوەیە کە ڕاهێنانێکی باوە لە ناو خەڵکە. فەرموو. بەم شێوەیە ئەتوانن دەستێکتان ئاوا بێت، دەستێکتان لە پشتەوە بێت، دەستێکی کەشتان بەم شێوە بەڕێکی پەستان ئەخەینە سەر ئەم ماسولکەیە، تەواو ڕێکێکەینەوە دەستمان تەواو بۆ نا بۆ خوارەوە هەیە. قۆڵی یان چەوریەکی زۆری تیا کۆبووەتەوانێ بۆ ئەوەی بە شێوەیەکی ماسولکەیی جوان دەرکەوێ، بەم شێوازە ئەم تەمارینانە ئەنجام ئەدەین بۆ ئەوەی نەجاتمان بێ لە هەنێک تۆن هەنێک کێش هەیە بە دەروونی، کێشەیەکی دەروونی، ئایا بۆ ئەم چەوریە لەم ناوچەیەمە ناتوانم ئەم چەوریانە لابەم یان شتێ، بەم تەمارینانە زۆر زۆر بە ئاسانی بە شێوەیەکی ئاسان ئەتوانی خۆتان لەو شتانە بە دوور بگرن، لەو کێشە دەروونیانەی کە تووشتان ئەبێت. زۆر باشە. زۆر زۆر باشە. تەواو تەواو. پەستان ئەخەینە سەر ئەم ماسولکەیە، دەستمان بۆ خوارەوە بە شێوەیەکی ڕێک بۆ سەرەوە. زۆر باشە. لەم ڕاهێنانەشا هێنە سەر بەشی ڕاهێنانی پێشەوەی قۆڵ، ئەم ماسولکەیە بەم شێوازە لەگەڵ ئەم دوو هاوکارەما بە هەمان شێوە ئەنجامی ئەدەین. فەرموو مامۆستا گیان. زۆر زۆر باش. ئەمیش بە هەمان شێوە ئەتوان پێنج set بۆ چوار set، لە هەر set ێکیشا 10 بۆ 12 تکرار بۆ 15 تکرار ئەنجامی بدەن. زۆر باشە. بە تەواوی دەسەکانمان هێنە خوارەوانێ، ئانیشکمان ڕێک بێ، تەواو دەسە بێنە سەروانێ، ئەی پێویست ناکا شان بجوڵێنین لەگەڵیا بەم شێوەیە. زۆر زۆر باشە. تەواو دەستت ئانیشکە ڕێکەرەوانێ. زۆر باش، زۆر باش، دەستان خۆش بێ. ئەتوان ئەم ڕاهێنانە ئەنجامی بدەن بۆ ئەوەی سوودی لێ ببینن و هیوادارم ئێوە سوودتان لێ بینیبێ. بە هیوای لەش ساغیتان.